جەدۆلێکت بۆ دیاریە کرێ، بۆ نمونە وانەی ئینگلیزیت هەیە، وانەی کوردیت هەیە، وانەی با بڵێن هەموو وانەکان. یعنی من پێم باشە کە ئەمە وانەیەک بێ لە هەفتانە، لە مانگانە مناڵەکان بهێنرێنە ناو سروشتەوە، ئیجباری بێ. بۆ نمونە ئێمە لە کاتێک کەوانەکەمان تەواو بوو، کۆتاوانە باسەکەمە بەسمەن لە باخچەکە و هەروەها لە قوتابخانەکە بە هاوکاری قوتابیان و هەروەها کە ئێمە ئەبێ دەست پێشخەر بین بۆ ئەوی کە ئەو شوێنە ئێمە تیا خوێندنمان تەواو کردووە پاکی کەین. دواجار مەسەلەی ژینگە و ژینگە پارێزی پەیوەندیدارە بە تاک بە تاکی ئەم وڵاتەوە. لە سەرەتاوە مناڵێک لە وەتە یان فامی کردەوە، ئێمە ڕایان بێنین فێریان بکەین کەوا پاراستنی ژینگە ئەرکێکی سەرەکی سەرشانیانە. کە منداڵەکان فێر بوون هەم ئەو ژوورەی کە تایە یاری ئەکات، سەعی ئەکات، ئەخەوێت، کە بتوانێت پارێزگاری لەو ژینگەیە بکات. بەڵام با یەک شتان پێ بڵێم، ئەگەر شتێک پلاسیک بوو دووبارە بەکارهێنانەوەی بۆ خواردن خراپە. لە ڕاستیدا ژینگە و ژینگە پارێزی یەکێکە لە بابەتە هەرە گرنگەکان لە ناو کەرتی پەروەردەیە و لەم ساڵانەی دواییشا بە تایبەتی لە هەموو کوردستانە و لە سێکتەرەکانی تریشا زۆر بە باشی گرنگی پێ ئەدرێ و لە کاتێکا ئێستا کۆمەڵێک ڕێکخراو و موئەسەسەی تایبەت بە ژینگە و ژینگەپارێزی بوونی هەیە و ڕۆڵی ئەوانیشی لەگەڵایە بۆی بتوانێ کاریگەری خۆی لەسەر تاک بە تاکی کۆمەڵگە دابنێت، چونکە دواجار مەسەلەی ژینگە و ژینگەپارێزی پەیوەندیدارە بە تاک بە تاکی ئەم وڵاتەوە و لە ڕاستیشا لە ناو پەروەردەیە ژینگە دەبێ کاریگەری خۆی هەبێ و دەبێ ڕۆڵی سەرەکی هەبێ. خۆشبەختانە لەم ساڵانەی دواییە بە بەردەوامی لە هەڵمەتی نەمام ڕواندن و پاک ڕاگرتنی ناوەندەکانی خوێندن و ئەو محازەرە و سیمینارانەی کە بە مامۆستاکان ئەدرێ و بە خوێندکاران، بە قوتابیان و خوێندکاران ئەدرێ، ئەوانە بابەتی زۆر گرنگن و ساڵانە ئەم دوو سێ ساڵەی ئەخیریش لە ناو قوتابخانەکان و ناوەندەکانی خوێندنە لە دوو سێ ڕۆژی سەرەتایە کۆمەڵێک ڕێنمایی کە ئەدرێ بە قوتابیان و خوێندکاران. یەکێک لە بابەتەکان مەسەلەی ژینگە و ژینگە پارێزییە کە نامیلکەیەکی تایبەتیشی لە وەزارەتەوە بۆ دەرچووە بۆی بتوانرێ بە بەردەوامی قوتابیان و خوێندکاران لەم بابەتە هۆشیار بن و ئاگادار بن. ئێمە لە کۆمەڵگەی پارسیان زاگرۆسی نێودەوڵەتی گرنگییەکی تەواو ئەین بە ژینگەپارێزی و ژینگەدۆستی و ساڵانی پێشووتر و ئەمساڵیش لە پلانمانا هەیە و کردووشمانە کە نەماممان بە خوێندکاران چاندووە و هەروەها پاک و خاوێنی قوتابخانەکەمان بە تەواوەتی ڕاگرتووە و هەروەها پێدانی بڕوانامە بە ژینگە پارێزان، ژینگە دۆستان و پارێزەرانی ژینگە کە لە قوتابخانەکەمانە ئیشەکەن و پاشان لە کافتریاکەشمانە گرنگی تەواومان یاوە بە پاک و خاوێنی ئەو شوێنەی کە قوتابیان نانی تیاخۆن و هەروەها ئەو پاشماوانەی کە بەکاری ئەهێنین بۆ recycling و پاشان ئەو پاشماوانەی کە ئەیەنین بە ئاژەڵەکان. خۆتان ئەزانن لە شارباژێر خۆی سروشت و دیمەنێکی زۆر جوانی هەیە و مەسەلەی ژینگە و ژینگەپارێزی لە شارباژێڕا بۆ خۆی بابەتێکی گرنگە هەر بە عەمەلی دواجار کە یەتە سەرەوەی لە ناوەندەکانی خوێندنا کار بکرێ. ئێمە وەکوو بەڕێوبەرێتی پەروەردەکەی خۆمان هەوڵمان داوە کە لە خۆمانەوە دەست پێ بکەین بۆی بتوانین هەم لە ناو دیوانی پەروەردەیا ژینگەیەکی وا بڕەخسێنین کە ناوەندەکانی خوێندنیش بەڕاستی چاو لە بەڕێوبەرێتیەکە بکەن. ئەوە نەبێ مەسەلەن ئێمە فەرمانێک یا بڕیارێکی کارگێڕی دابەزێنرێ بۆ ناوەندەکانی خوێندن بەڵام ئێمە خۆمان ژینگەیەکی ناشرین و خراپمان هەبێ و گوێ بە لایەنە ژینگەییەکەی نەدەین. بۆیە گەر هەر کەسێک دیقەت با کە یەتە ناو بەڕێوبەرێتی پەروەردەی شاباژەڕ هەست بەوە ئەکا. بۆیە کە ئەمە ئەبینرێ دواجار بەڕێوبەری ناوەندەکانی خوێندنیش کە بە دڵنیایەوە ئەوان لە ئێمە زیاتر موهتەم و گرنگی بەم بابەتە ئەدەن، ئەم شتانە ئەبینن ئەوان زیاتر بیرۆکەی گرنگتر و جوانتریش ئەدەن و جگە لەمە ساڵانە ئێمە لە ناو شارباژێڕا لەلایەن ناوەندەکانی خوێندنەوە کە خۆمان سەرپەرشتیەکەین سەدان نەمام هەڵمەتی نەمام ڕواندنمان هەیە، سەدان نەمام ساڵانە ئێمە ئەڕوێنین و ئێمە هەر کاتێکیش مەراسیمێک چالاکیەکمان هەبووبێ لە کردنەوەی ناوەندێکی خوێندن بووبێ یا فیستیڤاڵ بووبێ یا هەر چالاکیەکی ناو قوتابخانەکان بووبێ ناوەندەکانی خوێندن بووە بابەتێک و تەوەرێکی ژینگەییمان تیا داناوە مەسەلەن بۆ نموونە یا هەڵمەت یا نەمام ڕواندنمان داناوە یا مەسەلەن بۆ نموونە هەڵمەتێکی ئاژەڵ دۆستی و ئەوانەمان لە ناو چالاکیەکانا جێ کردوتەوە، واتە بە شێوەیەکی گشتی هیچ مەراسیم و چالاکیەکمان نییە لە پەروەردەیە ژینگەمان نەکردبێتە ئەولەویەتی کارەکانمان. و بە کرداریش ئیشمان لەسەری کردووە. سوپاس بۆ خوا ئەمە تەئسیری خۆشی هەبووە و توانیویەتی کاریگەری خۆی دابنێ. وەکو وتم سەرەتا لە سەرەتا قسەکانما شارباژێر بۆ خۆی ئەم سروشتە وای کردووە کە بەردەوام ئێمە ئەبێ ئاگامان لە ژینگە بێ و جگە لەوە ئێمە ساڵانە لە کاتی هاوینا بە تایبەتی هەڵمەتمان ڕاگەیاندووە بۆی ژینگە بپارێزین خۆمان لە ئاگر کردنەوە و فرێدانی جگەرە و کۆمەڵێک شت هەبوو ئێمە ساڵانە وەکو پەروەردە بەشداریمان تیا کردووە و خۆمان هەڵمەتەکانمان ڕاگەیاندووە. ئەمە وای کردووە زیاتر ئێمە موهتەم بین بە بابەتی ژینگەیی و دواجار ڕەنگ بداتەوە ناو ناوەندەکانی خوێندنە. ژینگە یەکێکە لە بەشە گرنگەکانی با بڵێین هەموو شوێنێک و بە تایبەتی ناو قوتابخانەکانە. بێگومان ئەوەی بینیومانە لە ناو قوتابخانەکانە ژینگە هەیە وەکو باخچە هەیە، بەڵام بەڕاستی ئەگە بە شێوەیەکی گشتی ئێمە وەری بگرین ڕەنگە بایەخێکی تەواوی پێ نەدرابێت. و ئەگەریش زۆر جار هەیە با بڵێین وەکو قوتابخانەکانیان وەکو ناوەندەکانی خوێندنیان وەکو شوێنەکانی تر چی گشتی بێت و چی شوێنێکی با بڵێین پەروەردەی بێ یاخود هەر دامودەزگایەکی تر بێ شوێنەکە کراوە تەرخان کراوە بۆ نمونە لە ڕووی ژینگەیەوە بایەخێکی تەواو دراوە بە باخچە یاخود بە شوێنەکانی ترەوە با بڵین بەڵام بەداخەوە وەکو ئەوە شوێنەکە بایەخێکی ئەو تۆی پێ نەدراوە ئیشەکە کراوە شوێنەکە هەیە بەڵام بایەخێکی تەواوی پێ نەدراوە ئەمە خۆی لە خۆیان کێشەیەکی بۆ شوێنەکان دروست کردووە ئەگەر بێت و ئێمە باسی ناو قوتابخانەکان بکەین باخچە هەیە بەڵام باخەوان نییە و باخچەیش خۆتان نەزانن ینی بەڕاستی خزمەتێکی تەواوی ئەوێت و بەشێکی گرنگی هەموو شوێنێکە کە لە ناوەندەکانە هەبێت بێگومان ئەگەر لە ڕووی دڵ و دەروونەوە باسی بکەین باخچەکان بەڕاستی دڵ و دەروونی ئینسانەکان مرۆڤەکان قوتابیەکان بەڕاستی ئەکاتەوە زۆر جار هەیە ئێمە لە هەندێ بابەتە قوتابیەکان یان خوێندکارەکان ئەینینە ناو باخچەکان بۆ نمونە ئەگەر بێت و باخچەکە با بڵێن سەوزاییەک و چیمەنێکی جوانی تیا نەبێت ڕەنگە تەنانەت قوتابیەکانیش یان خوێندکارەکانیش نەتوانن دڵخۆش بن بەو شوێنە بۆیە پێویستەکە بەڕاستی بایەخێکی تەواو بدرێت بە ژینگە لە ڕووی باخچەکانەوە چونکە بەشێکی زۆر زۆر گرنگە. ئێمە لە کۆمەڵگەکەماندا چەند ڕێکارێکمان گرتۆتە بەر بۆ ئەوەی کە بتوانین ئەم خزمەتە بە کۆمەڵگەی کوردی بکەین و لە دەستپێکی خودی خۆمانەوە دەستمان پێکردووە بۆ ئەوەی ڕەنگدانەوەی هەبێت لەسەر منداڵەکانمان و منداڵەکانیش بتوانن ئەو ژینگە پارێزیە یان ئەو ئەتەکیەتە بگوازنەوە بۆ کەسانی چواردەوریان و بەپێی ئەو ئەزموونەی کە کردوومانە ئەو ڕێکاریانەی کە گرتوومانەتە بەر زۆر زۆر بە باشی شوێنی خۆی گرتووە بە پێی feedback ی ئەو عایلانەی کە وەرمان گرتووە کە منداڵەکان فێر بوون هەم ئەو ژوورەی کە تیایە یاری ئەکات سەعی ئەکات ئەخەوێت کە بتوانێت پارێزگاری لەو ژینگەیە بکات یان یاخود هەندێک جار خۆی لە ماڵەوە هاوکاری خێزانەکەی دەکات بۆ ئەوەی کە ئەرک و بەرپرسیارێتیەک بکات کە لەسەر شانیەتی بۆی هاوکارێک بۆ بۆ خێزانەکەی کە زۆربەی ئەمە ئەمە ئەگەڕێنینەوە بۆ ئەو دەرسە پەروەردەییانە کە ئێمە لە کۆمەڵگەکەماندا پێشکەشی منداڵەکانەکەین بەوەی کە لەو مێزەی کە لە بەردەمیایەتی دەست پێ بکات هەتا ژینگەکانی ترا. ئێمە لە یەکەمین فیستیڤاڵی کورتە فیلم کە لە شاباژێڕا کردمان، بەشێکی زۆر لە فیلمەکانمان تایبەت بوو بە مەسەلەی ژینگە و ژینگە پارێزی و ئەمانە هەت لەو لەو پاکەوانانەی کە بەردەوام لەسەر شەقامەکان خزمەتی ئەم کۆمەڵگەیە ئەکەن، چۆن ڕێزیان بگرین، چۆن هاوکاریان بکەین و جگە لەوە لە ناو ناوەندەکانی خوێندنیشا ئێمە چۆن بتوانین ژینگە بکەینە بابەتێکی سەرەکی و گرنگ بۆی هەموومان پێکەوە هەم مامۆستا هەم قوتابیان و خوێندکاران گرنگی پێ بدەین. بۆیە فیستیڤاڵەکانیشمان وەکو وتم چالاکیەکانمان هیچی نەبووە کە چەندین بابەت و تەوەری تایبەت بە ژینگەی تیا نەبووبێ بۆی بتوانین لەم ڕێگەیە وا بکەین هەڵمەتێکی گەورەی ژینگەپارێزی خۆمان کار بکەین چونکە وەکو وتم ئێمە بەردەوام هەوڵمانداوە بیرۆکەکانمان ئەو پڕۆژانەی کە هەمانە لە بواری پەروەردەییە ئەگەر هەمووشی نەبێ یانی ڕەنگە هەندێک بابەت هەبووە نەمانتوانێ بەڵام لە ناوەکەیا لە ناو ناوەڕۆکەکەیا گرنگیمان داوە بە مەسەلەی ژینگە. لە ڕاستیا پێم وابێ کە چەند ساڵێکە ئەم شتانە بۆ مناڵ کەم بووەتەوە، چوونە ناو سروشت و دەست لێدانی ئەو شتانەی کە پێویستە مناڵەکە خۆی بە چاوی خۆی بیبینێت، بۆیە لە زۆربەی بەرنامەکانمان ئێمە چوونە ناو سروشت ڕەنگی یاوەتەوە. هەموو جارێ لەگەڵ هەموو گۆڕانی هەموو وەرزێکا مناڵەکان ئەبین بۆی گۆڕانی وەرزەکان ببینن بۆ هەر چالاکێکمان بێ لەوانەیە لە ماوەی ئەم ساڵە سێ جار مناڵەکان هاتبنە ئەم شوێنە هەر جارە و لەسەر بابەتێک هەر جارە و لەسەر چالاکیەک لێرە بەرنمەکانمان جێبەجێ کردووە بۆیە بەلامەوە گرنگە کەمترین کات مناڵەکان لە چوارچێوەی ئەو شوێنەیە بمێنەوە لە ناو بۆنمونە دایەنگەکە یان باخچەکەیا بمێنەوە مناڵەکان پێویستە ببرێنە دەرەوەی ئەو شوێنە ئێستا من یعنی مناڵەکان هەم هێناوەتە ئێرەوە بەرنمەیەکم بۆ کردن چالاکیەکە کە پێم وایە ئەم چالاکیە کۆمەڵایەتیە پەروەردەییە چالاکیەکی تەرکیزیە وەرزشیە بۆیە مناڵەکان لەم ڕۆیا زۆرترین چالاکی زۆرترین وزە وەرئەگرن لەم بەرنامەی کە ئەمڕۆ جێبەجێمان کردو لە ناو سروشتا. خۆیان دەست لە خۆڵ ئەیەن، بەرد ئەیەن، دار ئەیەن، یەعنی شت دروست ئەکەن، چەندین شتیان لێرە بۆ حازر کراوە کە یاریان پێ بکەن، شۆفڵە، گەڵابەیە، یەعنی ئەم شتانە لەوانەیە لەناو شوێنەکە بۆت نەکرێ، لەناو چوارچێوەی دیوارێکا ئەم شتە بۆ مناڵەکە نەڕەخسێ، ئەگە بشڕەخسێ وەکو ئێرە ئەو ئیسفادەی لێ ناکا، گرنگ نییە بۆ مناڵەکە. کە بەڕاستی وەکو پێم وتی لە زۆربەی چالاکیەکانمانە ئەم شتەمان بۆ مناڵەکان ڕەخساندوە هەم بۆ نمونە سروشت ئەبینێ گۆڕانکاری وەرزەکان ئەبینێ لە پاییزا چ گۆڕانکاریان بەسەر دار و گەڵاکانە لە زستانە تەنانەت لە زستانە مناڵەکان ئەهێنینە ئێرە بۆ ئەوەی جەوی زستان ببینن. نیوەڕۆتان باش فێرخوازان. چۆنن؟ فەرموو دانیشن ماڵەکە. وانەی چەندەمە؟ وانەی پێنجەم. کارامەیی. ئەمڕۆ چەندی مانگ بوو؟ شارەکەمان سلێمانە ئەی وڵاتەکەمان ناوی چیە؟ کوردستان. زمانی قساکەی؟ کوردی. لە مامۆستاوە فێربووین کە ژینگە بپارێزین، پیل نەخەینە ناو تەنەکە خۆڵەوە بیکەینە ناو تەنەکە خۆڵی تایبەت. ئینجا کانە پلاستیک دووبارە بەکار نەیەنینەوە و شتەکانی کە شووشە و دەبە و شت ئەتوانین شتی لێ دروست کەین. وەکو یاری وەکو نمونە جارێ تۆ شەربەتێکە خۆی چی شتی کەی تێکەیتەوە. فڕێیان زیان بە ئێمە و بە ئاژەڵەکانیش ئەگەیەنێت. فڕێی نەیەین یان کۆی کەینەوە گەر لەسەر جادە شتێکا بینیمان. ئاگر کردنەوە دووکەڵێکی زۆر دروست ئەکا کە نەخۆشی بڵاو دەکاتەوە. ئەبێتە هۆکاری نەخۆشی ژێرپەنجەش. لە مامۆستاوە فێر بووم نابێت کە دەستمان شۆرد ئەبێ یەکەم جار دەستمان تەڕ کەین دوای ئەوە ئاوەکە بگرینەوە ئینجا دەستمان بشۆین. فێری ئەوە بووم کە لە عەرزەکە شتێک کەوتبوو هەڵی کردینەوە نەک بیدینین و قاچ پیانە ڕابکەین. لە مامۆستاوە فێر بووم کە ژینگە و ژینگە و ماڵ و ئەوانە پیس نەکەین. و ئێمە نابێ دەبە ئاوی پلاستیک و ئەوانە فڕێ بینە سەر ئەرزەکە. ئەبێ بیکەینە ناو تەنەکە خۆڵێکی تایبەت. لە ناو ڕاگەیاندنەکانا، لە ناو قسەکانمانا، هەتتا لە خوتبە و نوێژەکانی جومعە و ئەوانەی کە مامۆستایانی بەڕێزی ئایینی بەردەوام ڕێنوینی خەڵک دەکەن لەسەر ئەم بابەتانە و مامۆستاکانیش لە ناو ناوەندەکانی خوێندنا، بەڵام ئەمەوێ ئەوە بڵێم هەموو ئەمانە گرنگن ڕۆڵیان هەیە، بەڵام بەشێکی زۆر و سەرەکی گرنگ لەم بابەتەیا پەیوەندی بە کردارەوە هەیە. مەسەلەن بۆ نموونە من ئەگەر لە ماڵەوە ئامۆژگاری مناڵەکانی خۆم بکەم بڵێم ئاگاتان لە ژینگە بێ، بەڵام لە ناو ئوتۆمبێلەکەمەوە. جگەرەکەت فڕێ بەی، کلینسێک فڕێ بدەی، ئەوەی کە لەبەردەم تایە و بەسەر جادەکانا بڵاوی کەیتەوە، دڵنیابە ئەمە هەر ئامۆژگاریەکیش بکەی کاریگەری ناکاتە سەر ئەوەی کە ئەم مناڵە وا پەروەردە بکەی ئاگای لە ژینگەکەی بێ. بۆیە بابەتی ژینگە و ژینگەپارێزی و هەتا بابەتەکانی تریش چەندە ئامۆژگاری و ڕێنوینی گرنگە ئەوەندەش زیاتر گرنگە لەوەی کە تۆ بتوانی بە کردارە بمسەلمێنی. ناکرێ من لێرە کە بەڕێوبەری ئەم فەرمانگەیەم باسی ژینگە و ژینگەپارێزی کەم بەڵام کە یەیتە ناو بەرێوبەرێتیەکە ئەوەی بابەتی ژینگە بێ و مەسەلەی ژینگەپارێزی بی تیایا نەبێ. یانی بۆیە بەشێکی زۆری ئەمە پەیوەندی بەو کردارانەوەیە کە ئێمە ڕۆژانە ئەنجامی ئەدەین. بۆیە گرنگە هەر کاتێک کە ئێمە لەگەڵ لەسەر ژینگە و ژینگە پارێزی قسە ئەکەین دەبێ لە را و کردارەکانیشمان ڕەنگ بداتەوە بۆی بتوانێ کاریگەری زیاتر بخاتە سەر مناڵەکان. تۆ کاتێ کە پاکەوانێک ئەبینی لەسەر جادەکان و لەسەر شەقامەکان بە بەردەوامی بە ماندووبوونێکی زۆرە بەڵام ئێمە لە بری ئەوەی هاوکاریان بین زیاتر ئەرکیان ئەخەینە سەر. بێگومان ئەمە ئەم مناڵە هەست بەمە ئەکا لە ناتوانێ ئەوەی کە تۆ مەبەستە یا تۆ ئەتەوێ بەڕاستی لە مەسەلەی ژینگە و ژینگە پارێزیا جێبەجێی بکا. بۆیە گرنگە چەندە قسە بکەین و سەت ئەونە دەبێ کردارمان هەبێ لەگەڵیا و بەڕاستی ژینگەکانی خۆمان بپارێزین لە هەموو کاتەکانا نەک لە لە وەرزێکا یا لە فەسڵێکا چونکە هەر وەرزێک لە وەرزەکانی ساڵ خوای گەورە سروشتێکی جوانی داوە بە شوێنەکان بۆیە دەبێ ئاگادار بین ژینگە و ژینگە پارێزی تەنها ئەوە نییە لە نەیەڵین لە هاوینانا ئاگر بکرێتەوە پوش و پاوانمان بسووتێ دەبێ لە زستان و لە پایز و لە بەهارانیشا ئاگامان لەو ژینگە جوانە بێ کە ئێمە لە سایەیا هەناسەی پاک وەرەگرین و هەناسەی پاک ئەدەینەوە و بەردەوام ئاگاداری ژینگە بین بۆی بتوانین لە تەندروستیکی باشمان هەبێ بۆ ئێمە زۆر گرنگە وەک وتم ئێمە سوپاس بۆ خوا ناوەندەکانی خوێندنمان وا لێ کردووە دەبێ هەم سەوزاییان هەبێ هەم دار بڕوێنن هەم هەتا زۆر لە ناوەندەکانی خوێندنمان نەمام و گوڵەکانیان بە ناوی مناڵەکانەوە کردووە ئەمە گرنگە بۆی وا بکەی مناڵەکان تۆ هەر ڕواندنی نەمامەکە گرنگ نییە خزمەتکردنی ئاودانی ئەمانەش بابەتێکی زۆر گرنگن. ئێمە لە سەرەتای دەستپێکردنی قوتابخانەوە کە دەستمان کرد بە دەوام، یەکێک لە پڕۆژەکانمان کە لەلایەن توێژەرە بەڕێزەکانمانەوە دەستنیشان کرا بۆ قوتابیانمان، ئەویش پڕۆژەی ژینگەپارێزی بوو، واتە لە هەر پۆلێکا و لە هەر بەشێکی قوتابخانەکەیا ئێمە ژینگەکەی خۆمان ئەپارێزین، بۆ نموونە ئێمە لە کاتێک کە وانەکەمان تەواو بوو، کۆتا وانە باسەکە مەبەستمەن، لە باخچەکە و هەروەها لە قوتابخانەکە بە هاوکاری قوتابیان و هەروەها کە ئێمە ئەبێ دەستپێشخەر بین بۆ ئەوی کە ئەو شوێنەی ئێمە تیایا خوێندنمان تەواو کردووە پاکی کەینەوە بۆ نمونە من لە کۆتایی وانەکەما کە ئاخر وانەمە دەست پێ ئەکەم و تەواو بێت لە کۆتایەکەیا ئەڵێین قوتابیان ئەم ئێمە پۆلەکەمان هەموومان بەیەکەوە پاکێکەینەوە ئەمە بۆ ئاستی قوتابخانە بۆ ئاستی باخچەکەش بە هەمان شێوە بۆ نمونە ڕێکخستنی کورسیەکانە هەر شتێک لە ناو ڕاڕەوەکەیا و هەروەها لە ناو پۆلەکەیا کەوتبێت ئێمە بەیەکەوە لەگەڵ قوتابیانە کۆی ئەکەینەوە واتە پاکی ئەکەینەوە ئەوە نەبێت تەنها بە قوتابیان بیکەین یاخود تەنها مامۆستا بیکا بە هاوکاری هەردوولا پاک و خاوێنی ئەو شوێنەی کە تیایا دەوام ئەکەین و دەرسی لێوە فێرەبین پاکی ڕائەگرین. ئێمە پاشماوەکانمان ئەخەینە زەرفێکەوە دوایش ئەیخەینە ناو تەنکە خۆڵەکەیان شوێنک تایبەت بە خۆی ئەگەریش کە پاشماوەکە خواردن بوو ئەو کاتە ئەیین بە ئاژەڵەکان. بەڕاستی ئەگەر بێت و وەکو مەنهەج و پرۆگرام باسی کەین ڕەنگە کەم بێت. بەڵام وەکو ناوەندەکانی خوێندن وەکو ئەوەی خۆمان ئیشی لەسەرەکەین ئەویش ناتوانین بڵێین هەموو شوێنەکان یا خود هەموو ناوەندەکانی خوێندن لە ناوەندێک و بۆ ناوەندێکی تر ئەگۆڕێت بە پێی خەمی کەسی یەکەمی ئەو شوێنە چەند خەمی ژینگە ئەخوات. من وەکو خۆم ئەگەر باسی خۆم بکەم لە ماوەی ساڵانی خزمەتمە لە بواری پەروەردە و فێرکردنا بایەخێکی تەواوم بە ژینگە داوە بە تایبەتی باخچەی قوتابخانە چونکە بەشێکی گرنگە و پاشان ڕۆژانە ئێمە ڕیزبوونی قوتابیانمان هەیە توانیومانە بەڕاستی ڕۆژانە باس لە گرنگی ژینگەی قوتابخانە بکەین چی لە باخچە و لە چی ناوە بڵێن ژینگەی قوتابخانەکە بەگشتی لە نێوان قوسەکە هەموو بیناکە با بڵێین پاشان لە ساڵانی ڕابردووەوە ئینشاڵە ئێمە لە چەند هەفتە و مانگی داهاتووە تەوەری سەرەکیمان هەبێ، سیمینارمان هەبێ، چی لەلایەن خۆمانەوە، چی لەلایەن ڕێنماییکاری پەروەردەوە یاخود مامۆستاکانەوە پۆل بە پۆل باسی ژینگە و ژینگەپارێزی بۆ قوتابیان و خوێندکارەکانمان ئەکەین ئێمە. بێگومان من یەعنی بە درێژایی لەوانەیە پانزە بۆ شانزە ساڵ بێ ئەو کارە ئەکەم لەگەڵ مناڵە، تەجروبەم هەیە کە مناڵەکە لە دایەنگەوە لەگەڵما بووە، هەتا کاتی پێش مەکتەبی جاری وا هەبووە مناڵەکە ئەو مناڵانەی کە لە لای ئێمە بوون لەبەر ئەم هۆکاری ئەم چالاکیانەی پێ ئەکەین ئەو مناڵە ئەهێنیتە ئەسەن هەر هێنانە دەرەوەی مناڵەکە. پشت بە خۆی ئەبەستێ، چۆن بۆ نموونە سواری پاسەکە ئەبێ لێرە دائەبەزێ، لێرە بۆ نموونە بۆکسێکی خواردنی پێیە یاری ئەکا بۆ هەموو شتەکانی پشت بە خۆی ئەبەستێ، بۆیە مناڵەکە لێرە کە یعنی ئەو هەموو گۆڕانکاری تیا ڕوو ئەیا مناڵێکی کۆمەڵایەتی ئەبێ کە پێم وایە ئێستا زۆربەی کێشەی مناڵەکان ئەوەیە کە کۆمەڵایەتی نین، شەرمەکان، قسەکردن، بۆ مناڵ لێرە لەگەڵ هاوڕێکەی قسە ئەکات، ڕائەگۆڕنەوە، لە ڕووی تەرکیزیەوە مێشکی مناڵەکە گەشە ئەکات، بێگومان زۆر زۆر گرنگە، زۆر زۆر لەگەڵ مناڵێکی تر کە ئەم چالاکیە ناکا زۆر زۆر جیاوازە کە بە ڕوونی بە زەقی من ئەو جیاوازیە ئەبینم لە نێوان مناڵێکا کە پێنج ساڵە تازە یەتە باخچەکەمەوە لەگەڵ ئەو مناڵەی کە من لە دایەنگەوە خۆم هەوڵم لەگەڵ یاوە و ئەم چالاکیانەم پێ کردووە بێگومان جیاوازیەکەی 100% ئەبینیت. لە ڕاستیا ئێمە کۆمەڵێک پرۆژە و بیرۆکەمان هەبوو لەسەر مەسەلەی ژینگە، هەتا بیرمان لەوە کردەوە و کارمان بەوە کرد کە فیستیڤاڵی گوڵ دروست کەین لە ناو شارباژێرا، مەسەلەن فیستیڤاڵە بکەین تایبەت بە ناساندنی هەموو ئەو دار و درەخت و گوڵ و گژ و گیایانەی کە پێویستە کا لە ژینگە چۆن بیانپارێزین، بەڵام بەداخەوە بارودۆخ و قەیرانی دارایی و بێ مووچەیی و کۆمەڵێک زروف هاتە پێشەوە نەمانتوانی ئەم ئیشانە بکەین. بەڵێ بێگومان ئێمە بەردەوام کارمان لەسەر ئەوە کردووە کە هەوڵ بدەین لە ناو قوتابخانەکان و ناوەندەکانی خوێندنیشا ئەم ڕۆحیەتی کێبڕکێکردنە لەسەر بابەتی ژینگە و ژینگەپارێزی ببێتە ئەولەویەتی کارەکان. لە ڕێگەی ترەوە لە ڕێگە و هەنگاوی ترەوە کارمان کردووە، بەڵام وەکو وتم کۆمەڵێک بارودۆخ وای کردووە کە نەتوانین ئەم پڕۆژە و بیرۆکانەمان بە تایبەتی لەسەر ژینگە بخەینە بواری جێبەجێکردنەوە، دەنا وەکو ئێمە ساڵی پێرار نزیکەی هەڵمەتی نەمام ڕواندن نزیکەی هەزار نەماممان ڕواندووە لە ناو ناوەندەکانی خوێندن و دەوروبەریشیا بەڕاستی ئەمانەمان کردووە بەڵام وەکو وتم بارودۆخ تا ئێستا ڕێگەی پێ نەداوین ئەم جۆرە کارانە بکەین بەڵام ئەولەویەت و کار و بیرکردنەوەی ئێمە لەسەر ئەوەیە کە بتوانین هەر هەنگاوێک ببێتەوەی کە ڕۆحیەتی ژینگە و ژینگەپارێزی زیاتر بکا و پەروەردە وەکو ئەرکی سەرشانی خۆی دەبێ کاری لەسەر بکا. ئێمە وەکو کۆمەڵگا ساڵانە ئاماری خۆمانمان هەیە، ئەو فێرخوازانەی کە وەریان ئەگرین لە سەرەتای ساڵ ئامارێکیان لێ کۆئەکەینەوانێ یاخود فۆرمی تایبەتی بە خۆیان هەیە یاخود وردبینیان بۆ ئەکەین کە تا چەندێک ئەو زانیاریانەی یان ئەو ئەتەکێتانەی کە ئێمە فێریان ئەکەین تا چەندێک شوێنی خۆی گرتووە. وەکو ئەو ئامارانەی کە ئێمە وەرمان گرتووە لە سەرەتای ساڵ ئەو ئامارانەی کە کۆی ئەکەینەوە لەگەڵ کۆتایی ساڵە فەرقێکی زۆر زۆر ئەیا بەدەست بە دەرئەنجام ئەمەش بۆمان دەرەخات کە ئیشەکان لە شوێنی خۆیەتی و مامۆستاکان زۆر زۆر بە جوانی ئەرکەکانی خۆیان جێبەجێ ئەکەن و پەیامەکەی ئێمە کە خزمەتکردنە بە ژینگە زۆر بە باشی ئەگەیەنرێ. یەکێک لە نمونەکان کە ئێمە سەرەتای ساڵ زۆر وردبینی بۆ ئەکەین ناو پۆلەکانە کە پێش ئەوەی ئەم مناڵە زۆر جار مناڵی فێرخوازی تازە وەرئەگرین بێتە لای ئێمە کە یەکەم مانگ دەست بە خوێندن ئەکات لەلای ئێمە پۆلەکەی سەر ڕەحلەکەی شوێنی کافتریاکەی نان خواردنەکەی جۆرێکە کە پێویستی بە کەسێکی تر هەیە پێویستی بە یان یاخود بڵێن کە پێویست ئەکا یەکسەر پاک کرێتەوە یان کەسێکە کە کەسێکی نابەرپرسی لێ بووە زۆر بە شێوازێکی نابەرپرسانە چواردەوری خۆی پیس کردووە کە وەکو ئاماژەمان پێکرد کە ئەم ژینگە بچووکەی ئێستا کە ئێستا بە نابەرپرسانە بەکاری دێنێ پاشان لە پاشەڕۆژە گەورەتر بێ بۆ ژینگەیەکی تر لەبەرئەوە ئێمە ئێستا ئیش لەسەر ئەم ژینگە بچووکە ئەکەین کە خوێندکار بتوانێت ئەو پێداویستیانەی هەیە وەکو خۆی بەکاریان بهێنێت و ڕێزیان لێ بگرێت و و بشتوانێت بەپێی پێداویستیەکانی خۆی پێداویستیەکانی بکە ویان ئەگەر پێویست بکات ئەو قاپەی لەبەردەستیایەتی بیخاتە شوێنی تایبەتی پاکردنەوە بۆی کەسێکی تر پاکی بکاتەوە یان بڵاو نەبێتەوە بە ژووری نان خواردنە ئەو کاتە خوێندکار فێر ئەکرێت بە چەند دەرسێک بە چەند ڕێنماییەک بە چەند ئاگادارکردنەوەیەک بۆی ئێمە بتوانین لێرەوە ژینگەیەکی بچووک دروست بکەین کە منداڵ فێر ببێ ڕێز لە لەو شتانە بگرێت کە لە بەردەمیایەتی و ڕێز لەو ژینگەیە بگرێت کە تیایەتی بە پاک ڕاگرتنی شوێنەکە کە لە ئامارەکانمانە زۆر بە باشی دەری ئەخەن کە دوای مانگێک دوو مانگ لە دەستکردن بە پێدانی هۆشیاری بە فێرخوازان زۆر بە باشی ئەم نمونانە بۆمان دەرەکەوێت کە ئیشەکان زۆر زۆر بە باشی ئەم. بێگومان کاریگەری تەواوی خۆی هەیە، بۆ نمونە هەندێک مناڵمان هەیە بە تەواوی مناڵەکان بە گشتی بە شێوازێک ڕەفتاریان کردووە، بۆ نمونە هەستیان نەکردووە کە بتوانن ژینگەکەی خۆیان بپارێزن، ئەو شوێنی کە تیایە بۆ نمونە فێر ئەبن هاتوون بۆ قوتابخانە و هەروەها بۆ ماڵەوەشیان بۆ منە لە دەرەوەی قوتابخانە و لە دەرەوەی ماڵەوەشە بۆ نمونە بە تایبەتی مناڵەکان تۆزێک ئەوە هەست بەوە ناکەن کە بۆ نمونە ئەم ژینگەیە پیسەکەن شتێکیان فڕیاویان شتێکیان خواردو کاغەزەکەیان فڕێیاوە بەڵام ئێمە لێرە فێری ئەوەمان کردوون کە کاتێک تۆ شتێک ئەخۆیت و فڕێی ئەی ئەبێ کۆی کەیتەوە لە دوای خۆت بۆ نمونە کاتێک یتە قوتابخانە ڕاڕەوەکەت نابێ پیس کەی بۆ نمونە شتێکی خواردووە فڕێت یاوە ئەو کەسانەی کە لێرە کارەکەن ئەرکەکەی ئەوان قورسترەکەی ئەگەر تۆ بە شتێک بە هەڵگرتنەوەی یاخود بە پاک ڕاگرتنی ئەو ڕاڕەوە یان پۆلەکەت یا ژینگەکەی دەرەوەی قوتابخانەش بێ ئەتوانی یارمەتیدەرێکی پارێزەرانی ژینگە بیت. لە ڕاستیا یەعنی وەکو چۆن وانەیەکت هەیە وەکو چۆن لە وەزارەتی پەروەردەوە جەدۆلێکت بۆ دیاریە کرێ بۆ نمونە وانەی ئینگلیزیت هەیە وانەی کوردیت هەیە وانەی با بڵێین هەموو وانەکان یعنی من پێم باشە کە ئەمە وانەیەک بێ لە هەفتانە لە مانگانە مناڵەکان بهێنرێنە ناو سروشتەوە ئیجباری بێ چونکە پێم وایە کە ئەو شتە هەموو کەس هەڵناسێ بەو کارە. ڕاستە بەرپرسیارێتیە من ئەمڕۆ مناڵەکانم هێناوەتە ئێرە بەرپرسیارێتێکی گەورەیە مەسولیاتە بەڵام لە ڕاستیا گرنگیەکی زۆر زۆری هەیە وەکو وتم بۆ مناڵەکان بۆیە ئەبێ هەموو شتەکان وەلاوە بنرێ بۆ ئەوەی کە یعنی بیر لە گرنگی بابەتەکە بکەیتەوە بۆ مناڵەکان و یعنی پێم وایە کە هەموو کەسێک ئەبێ کە هەستا بە شوێنێکی پەروەردەیی پەروەردەکردنی مناڵ کارێکی ئاسان نییە کە من هەستاوم بە بەو ئەرکە کە ئەرکێکی زۆر زۆر قورسە زۆر گەورەیە زۆر پیرۆزە پێویستە بە بەرپرسیارەتیەوە ئەو ئەو کارە ئەنجام بە مناڵەکان پەروەردە بکەم پێویستە ئەرکیەوە بکردمە سەر شانی خۆم کە ئەو مناڵانە لە هەفتەیەکا لە مانگێکا بچنە دەرەوەی ئەو شوێنە بۆ هەر چالاکیەک کە ئەنجامی بەن بێنە ناو سروشتەوە بەڕاستی. ژینگە تەنها مەرج نییە بڵێین لە سەرەتای خوێندنەوە یاخود بڵێین لە تەمەنی شەش ساڵیەوە ئێمە قوتابیەکانمان فێر بکەین. ژینگە و ژینگە پارێز و پاراستنی ژینگە ئەبێ لە ناو خێزانەکانەوە لە سەرەتاوە مناڵێک لە وەتە یاین فامی کردەوە ئێمە ڕایان بێنین فێریان بکەین کەوا پاراستنی ژینگە ئەرکێکی سەرەکی سەر شانیانە پاشان ئەو منداڵانە دێنە باخچە لە دوو ساڵی باخچەیانە پێویست دەکات کەوا خزمەتی باخچەیان فێر بکرێت یاخود خزمەتی ژینگەیان بەگشتی فێر بکرێت فێریان بکەین ئێمە بۆچی وڵاتانی تر ئەبینین بەڕاستی پێش کەوتوون و ئێمە خۆمان زۆر جا گلەیی ئەکەین ئەڵێن پێش نەکەوتوین ئێمە کاتێک کار ئەکەین یعنی بەڕاستی بەڕاستی وا هەست ناکەین ئەم شوێنە شوێنی خۆمانە قوتابخانەکە ماڵی دووەمی خۆمانە ئەم باخچەیە وەکو باخچەکەی ماڵی خۆمان بێت ئێمە پێویست ئەکات بەڕاستی وەکو ناوەندەکانی خوێندن هەر لە دوای بەشی باخچەوە کە هاتە لای ئێمە ئێمە فێریان بکەین کەوا منداڵەکان ئەم قوتابخانەیە وەکو ماڵی خۆی سەیر بکات ئەم باخچەیە وەکو باخچەکەی ماڵی خۆیان سەیر بکات چونکە ئەگەر بێت و بە ڕاستی بەم شێوەیە مامەڵەی لەگەڵا نەکرێت و ئەم مناڵە ئەو خۆشەویستی ژینگەی لە مێشکا نەچەسپێت بێگومان لەگەڵیا گەورە ئەبێت و هیچ خەمێکی وڵاتەکەی و ژینگەی وڵاتەکەیشی ناخوات بۆیە بەڕاستی ئێمە لە ڕووی پەروەردەیەوە کەموکورتیمان هەیە بۆ نەمانتوانیوە بەڕاستی مناڵەکانمان فێری ئەوە بکەین ژینگە پارێز بن مەرج نییە ئێمە هەر تەنها چاومان لەسەر کارمەندەکانی ژینگە پارێز بێت و هەموو شتێکمان بۆ بکات یان لە ناوەندەکانی خوێندنە چاومان لەسەر کارگوزارێک یان ژینگە پارێزێک بێت کە نییە ئەوان ئیشەکان بکەن ئەبێ ئێمە خۆمان ئەو ئیشانە بکەین ئەگەر هاتوو گەورەی شوێنەکە بەڕێوبەری ناوەندەکە با بڵێن پاشان یاریدەدەرەکەی پاشان مامۆستاکان ئەگەر خۆیان توانیان ئەو شتە بڵین بۆ قوتابیەکان دڵنیا بنەوە لە قوتاب بۆ دڵنیایی بنە قوتابیان کە ئەمان خۆیان ژینگە پارێزن بە دڵنیایەوە ئەتوانن قوتابیەکانیش لەسەر ژینگە پارێزی و خزمەتی ژینگەکانیان با بڵێین ڕابێنین ئەگەر بە عەکسەوە خۆت خەمخۆر نەبیت دڵنیا بە خوارەوەیش هیچ خەمێکی نییە. چی بکەین بۆی ژینگە بپارێزین نەک وەکو مامۆستا بین یا وەکو دایک وەکو باوک یا وەکو هەر پێگە و پیشەیەک کە هەمانە بەڕاستی یەکەم یەکەم هەنگاو ئەوەیە کە دەبێ ئەو کەسەی کە باسی ژینگە و ژینگە پارێزی کا دەبێ لە خۆیەوە دەست پێ بکا و بەشێکی زۆری قسەکانی بکاتە کردار و بە کردارەکی هەوڵ بدا مەسەلەی ژینگە و ژینگەپارێزی بکاتە ئەولەویەتی کارەکانی. دووەمین، مامۆستایانی بەڕێز لە ناوەندەکانی خوێندنە زۆر زۆر گرنگە لەگەڵ ئەوەی کە بە ڕێنمایی مناڵەکانەکا و بە کردارەکیش لەگەڵیانا بەردەوام بێ بۆی بتوانێ. مەسەلەی ژینگە و ژینگەپارێزی بە کردار بۆیان نیشان بدا کە چۆن ئەپارێزێ و ئاگای چی لێ بێ و هەتا مەسەلەی ئاژەڵدۆستیشی لەگەڵایە کە ئەمەش بەشێکی گەورەیە و گرنگە لە لە ژینگە. سێیەمین ئەوەیە کە دەزگاکانی ڕاگەیاندن زیاتر گرنگی بەو شوێنانە بدەن کە لە ڕووی پراکتیکییەوە هەوڵیان داوە ژینگە و ژینگەپارێزی بکەنە بابەتێکی گرنگ و لە هەمووی گرنگتر ئەوەیە چوارەمین خاڵ ئەوەیە کە پێویستە کە لە ناو کەرتی پەروەردەیا وەزارەتی پەروەردە و حکومەت وا بکا بابەتی سەرەکی و گرنگی هەبێ لەسەر مەسائیلی ژینگە و ژینگەپارێزی بۆی قوتابیان و خوێندکاران بە بەردەوامی ئەم بابەتەیان لەلا پیرۆز بێ و لەلایە گرنگ بێ و گرنگی پێ بدەن.